ئاڵۆزییەکانی نێوان عەرەبستانی سعودیە و ئێران زیاتر پەرە دەسەنن. سەرۆک ئۆباما تاوتوێی فرمانێکی نوێ دەکا بۆ کۆنترۆڵکردنی چەک لە ئەمریکا. پۆلیسی تورکیا مەیدانی شێخ سەعید لە دیاربەکر دادەخات. خۆش هاتنەوە بۆ کورد Connection ێکی نوێ. کورد Connection بەرنامەکە پشکا کوردیە دەنگی ئەمریکا لە واشنتن و ڕاستەوخە لەسەر کەناڵی NRT تێوەشاندن ئالۆزیەن عەرەبستانا سعودی و ئیرانی ناڤەڕۆکی یەکەم ڕاپۆرتا مەیە. ئاڵۆزییەکانی نێوان عەرەبستانی سعودیە و کۆماری ئیسلامی ئێران لە پەرەسەندندایە. ژمارەیە لە وڵاتانی عەرەبی لەوانە سودان، بەحرەین، کوەیت ڕایانگەیاندووە پەیوەندییەکانی خۆیان لەگەڵ تاراندا دەبڕن هاوشێوەی هەمان هەنگاوی ڕیاز. هاوکات میرنشینە یەکگرتووەکانی عەرەبیش دەڵێت ئاستی پەیوەندییە دیپلۆماسییەکانی لەگەڵ ئێراندا کەمدەکاتەوە. Girjî û rêpirêbûna Îranê û Erebistana Siûdî piştî li sêdaredana bi komel ya 47 kesan û ji wana oldarê Şîe Nimr Nimr xurttir dibitin û eve mezintirîn li sêdaredana bi komel e her ji sala 1980 ji layê Erebistana Siûdî ve bête pêkînan. Li Washington peyvdarê Wezareta Derve ya Amerîka huşdarî li ser xeteriya berfirehbûna girjiya tîreyî da. Welatên Yekgirtî yên Amerîka nîgeran e li ser girjiya Rojhilata Navîn piştî li sêdaredanên vê dawiyê li Erebistana Siûdî û hêrişa bi ser balwêzxana Siûdî li Tehranê. John Kirby herwesa got Amerîka karî diger rêberên herêmê dikit da bi hev re berdewamiyê bidine çareserkirina aloziyên Rojhilata Navîn bi taybet li Sûriye û Iraqê. Sêdaredana oldarê Şîe Nimr Nimr kardaneka tund ji layê xelkê Îranê ve hebû û hêriş kirine ser balyozxana Erebistana Siûdî li Tehran. Hevalbendên Îranê li Iraqê û Behrênê û çendîn welatên dî xwenîşandanên mezin pêk înan û reftara Erebistana Siûdî şermizar kirin. Li demê hevalbendên Erebistana Siûdî, Kuwêt, Behrêyn û Sûdan û çendîn welatên dî wekû hevsûzî digel biryara Erebistana Siûdî bi helweşandina têkiliyên diplomasî, peywendiyên xwe digel Tehran kêm yan bi yekcarî helweşandin. Tawanbarkirin li daxuyaniyên tundên her du aliyan berdewam e. Peyvdarê Wezareta Derve ya Îranê bi tundî rexne li siyaseta Riyad girt û bi têkdana rewşa Rojhilata Navîn xetabar kir. Erebistana Siûdî bi berdewam girjî û hevçûn li herêmê dirust kirîne û hewla çareserkirina pirsên xwe yên navxweyî bi têkdana rewşa deverê dike. Lê bersiva Erebistana Siûdî li ser zarê Wezîrê Derve nermtir nebû. The Iranians and their allies have been. Îran û hevalbendên wê hana tîrorîzmê diden û xelkî rêk dêxin çek û teqemeniyan berhev diket û Nimr êk ji wan bû. Wezîrê Derve yê Erebistana Siûdî Nimr Nimr û Usame Bin Ladin bi heman çav dibînitin. Rêpirêbûna Îranê û Erebistana Siûdî tirsek peyda kiriye ku wê bandorê li ser danûstandinên aştiyê yêt Yemen û Sûriye biket. Balyozê Erebistana Siûdî li Netewên Êkgirtî dibêjitin aloziya digel Îranê karîgeriyê li ser amadebûna Erebistana Siûdî li kombûna çareserkirina şerê navxweyî Sûriye naket. Lê karbidestên Netewên Êkgirtî nerehetî û nîgeraniya xwe naveşêrin. Nûnerê taybetî yê Netewên Yekbûyî li demê seredana xwe wê helsengandina pêşveçûnên vê dawiyê yên Erebistana Siûdî û Îranê biket û dê hewl bidet ev rewşa bandora xerab ser pirsa Sûriyê neket. Biryare nûnerê Netewên Êkgirtî Stîvan de Mistura seredana Erebistana Siûdî û Îranê biket û wê hewl bidet girjî di navbera her du welatan bandorê li ser pêvajoya aştiyê li Sûriye neket. Lê li gor daxuyaniyên şarezayên siyasî bandora van her du welatan li ser danûstandinên aştiyê wê bi qebara destêwerdana her du aliyan di Sûriye de bit. Xalid Fetah, Dengê Amerîka. Serok Barack Obama li destpêka 2016 sala dawiya gera duya demê serokatiya xwe karî dike li ser fermaneka serokatî bi mebesta kêmkirina tundûtîjên ji encamê çekan û proseyê bi sanahiyê bidestxistina çekan. Ew dibêje fermana serokatî mafên destûrî pêşêl nake. Well, Happy New Year, everybody. Koşka Spî hinek pêngav ragihandin ji wan e vekolîna rabirdûyê bi kirên çekan û pitir bi gerxistin û cêbicêkirina yasayên çekan û zêdekirina bernamên çareseriya nexweşiyên derûnî û lêkolîna baştir li ser teknolojiyaya silametiya çekan. Serok Obama ew rênmayî digel mezinekarbidestên hikûmeta xwe. بەحس kirin li kombûna duh Duşemê. Although we have to be very clear that this is not going to solve every violent crime in this country. هەرچەندە دڤێت بە ئەشکەرەی بێژین ئەڤە تەڤایا توند و تاوانان لە وڵاتی چارەسەر ناکەن و ئەڤە ڕێ لە تەقەکردنێن گشتی ناگریت و چەکی ژ دەستی تاوانباران دەرناخیت. لێ ئەڤ پێنگاڤ دێ ژیانا خەلکی لە وڵاتی بپارێزیت و دەرد و ئێشێن وان ماڵباتان کێم بکەن کو کەسێن خۆ ژ دەست دانە ژ ئەنجامێ کو چەک کەتیە دەستێ کەسێن نەهێژایێ چەکان. یەک ji xalên nexşeyê Serok Obama ew e her xwedankardarî û dukanên firotina çekan destûra fermî hebitin û lêkolînê li ser bi kirran biketin. Rawergirtinên dawî xuya dikin ku jimara Amerîkiyên piştevaniyê li lêkolîna rabirdûyê bi kirrê çekan dikin zêde dibin. Lê bazirgan û xwedî dikanên çekan dibêjin her nexşeyek hebitin divêt li gora mafê wan yê destûrî bitin. Dikanên çekan kêmasî nînin û her tiştekî wisa nîne bêjin ji ber her egerekê tu nikarî çekî bikirî me maf heye em çekî bikirîn. Lê navnivîskirina niştimanî dibête eger ku çek ji xelkê bête wergirtin. Hîtler û Stalîn û hemû rêberên mezin li demekê çek ji xelkê wergirtin heta ku wê xelkê kontrol bikin û hemû pirs her eve ye. Egerê ku kontrolkirina çekan li Amerîka bi zehmet e ew e, guherîna duwem ya destûrî Amerîkî rê didetin Amerîkiyan çek hebin û êketiya niştîmaniya çekan hind bi hêz e dikare lobî bike û karîgeriyê bike ser biryara Kongresê. Lê egerê herî aloz ew e Amerîkî du berok in dema behs bête ser kontrolkirina çekan. Kongresê bi piraniya komariyan li dijî astengane li pêş proseyê bidestxistina çekan û her guherîneka ku Serok Obama jî biketin dê rû bi rûyî zehmetiyên qanûnî bibe. دەست خۆش دەخیل. بژی سپاس. پرسی کۆنترۆڵکردنی چەک پرسێکی سیاسیە ئێستا لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا چەندێ دەبێ بە بابەتێکی گەرم و گوڕ لە هەڵبژاردنی سەرۆکایەتی؟ بتە بابەتێکی گەلە گرنگ هەلبەتە بتایبەت ژی پشتی ڕوودانên ku rûdan Kalîforniya San Bernardino 14 kes hatine kuştin gelek rûdanên dîn bi hezaran xelk li Amerîka têne kuştin salê ji encamê çekî û ji encamê ku hindê wê rastî ku xelk dikar bi sanahî çek hebitin. Çek hebitin, çek helbeta teqa dikin, teqa xelkê dikujtin. Ev lê babetek siyasî ne îro, ne niha, ne bi van bijartina. Di dîroka siyasetê de ev babetek mezin. Taybet jî komarî ku niha gel hindê ne ku ev rênimayî ne danan û ev asteng li pêşiya Serok Obama dabne. Helbete û سپاس دەکەم. دێ درێژ درێژ بێت ئەم بابەتە. دوابەدوای داواکەی دۆناڵد ترامپ بۆ ڕێگەگرتن لەوەی خەڵکی موسوڵمان بێنە ناو ئەمریکاوە، ئەمریکاییە موسوڵمانەکان ئەوەیان وەبیرهێناوەتەوە کە ئەمانیش لە هەڵبژاردنی سەرۆکایەتیدا دەنگ دەدەن. هاوکات زۆرێکیش لە ئەمریکاییەکان پرسیار دەکەن بۆچی لە پاش هەر هێرشێکی تێرۆرکاری بێ موسوڵمانەکانی ئەمریکا ناڕەزایی بەرامبەر بە کوشتنی خەڵکی سیڤیل دەرنابڕن. ئێمە لە ئەمریکا بەشێکین لەم کۆمەڵگەیە. لە سەرەتای ڕۆژانی مێژووی ئەمریکاوە ئێمە بەشێکین لە پێکهاتەکەی. ئەمریکا نزیکەی حەوت ملیۆن موسڵمان لەخۆ دەگرێت و بە سەدان لەو موسڵمانانە ڕۆژانی هەفتە بۆ نوێژکردن ڕوو لەم مزگەوتە لە ڤێرجینیا دەکەن، ئەوەی لە پایتەختەوە زۆر نزیکە. ڕۆژانی هەینی نزیکەی 2000 کەس بۆ نوێژ تێیدا گرد دەبنەوە، لەوانە ئەو کۆچبەرانەی بەم دوایانە گەیشتوون و هەروەها نەوەکانی یەکەم و دووهەم و سێهەمی بوونەتە ئەمریکایی. بۆ زۆرێک لەمانە زنجیرە هێرشە تێرۆریستەکانی ئەم دواییانە ئەوانەی لەلایەن دەوڵەتی ئیسلامیەوە ڕێکخرابوون یان هاندەری بوون، بۆتە ئاستەنگ بۆ ئایین و هەوڵەکانی خەڵکانی موسڵمان بۆ ئاوێتەبوونیان لە نێو کۆمەڵگەی ئەمریکایی. زۆرێک لەو موسڵمانانەی لە نێو وڵاتەیەکگرتووەکانی ئەمریکادا لەدایک بوون و پەروەردە بوون و خوێندوویانە هەست بە ئەرکی بەگژداچوونەوەی تەشەنەکردنی بیروباوەڕی ڕادیکالی دەکەن ئەوەی لە ژێر سایەی ئیسلامدا دەکرێت. ئەندامانی سەنتەری ئیسلامی لە ڤێرجینیا لەو باوەڕەدان پێویستە بە هانای ئەو کەسانەوە بچن ئەوانەی تەنیا و خەڵکانی گۆشەگیرن و بە ئاسانی دەکرێنە ڕادیکال و دەبنە تێرۆرستانی نێو وڵات. Being inclusive, having inclusive communities that bring. با کۆمەڵگەکان گشتگیر بن و لاوان لە ئامێز بگرن و پەیامی پۆزیتیڤیان هەبێت و دڵنیا بن لەوەی کە ئەو گەنجانە کاریان هەبێت و ڕۆڵیان لە کۆمەڵگەدا هەبێت لەوەی لە نێو کۆمەڵگەکاندا لاوەکان دوورەپەرێز بژین و یان گۆشەگیر و تەنیا بن. من بڕوام وایە ئێمە پێویستیمان بە دەنگی زیاتری کۆمەڵگەی موسڵمانان هەیە بۆ پیشاندانی یەکرێزی و پشتیوانی بۆ ئاینەکەمان، ئەوەی لەلایەن گروپێکەوە کە هیچ پەیوەندییان بە ئیسلامەوە نییە، دزراوە. گروپی تایبەتی خەڵکان هەن هەوڵدەدەن ئاینەکەمان بۆ ئامانجی خۆیان بەکاربێنن، ڕۆڵی ئێمە دڵنیابوونەوە لەوەیە کە کۆمەڵگە بەگشتی و ئەمریکیەکان بەمە بزانن. ڕاپرسیەکان و لێکۆڵینەوەکان لە ماوەی چەند ساڵی ڕابردوودا ئەوەیان دەرخستووە خەڵکانی موسوڵمان ڕۆڵیان هەبووە لە یارمەتیدانی جێبەجێکارانی یاسا بۆ دۆزینەوەی گومانبارانی تێرۆرست لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکادا. ڕاپرسیەکی پیو گەیشتە ئەو دەرەنجامەی نزیکەی نیوەی موسوڵمانان لە ئەمریکادا دەڵێن ڕابەرانی ئایینەکەیان بە هێندی پێویست لە دژی توندڕەوی ئیسلامی نادوێن. ڕابەرانی ئیسلام بۆ ماوەیەکی زۆرە بێدەنگ بوون، ئێستا کاتی ئەوەمانە کە هەستینە سەر پێ و هەوڵ بدەین ئایینەکەمان کە لەلایەن ئەو کەسانەی لێیان دزیوین بسەنینەوە و باس لەوە دەکرێت کە لە بەگەیاندنی ئەرکەکانمان شکست دەخۆین. ڕابەری سەنتەری ئیسلامی دەڵێت هەموو نوێژ و بۆنە ئایینیەکان ڕاستەوخۆ لە ڕێی ماڵپەڕەوە پەخش دەکرێن و دەتوانیت لە ماڵپەڕی سەنتەرەکەوە سەردانی بکەیت وەک هەوڵێک بۆ فێرکردنی خەڵکان لەبارەی ئیسلامەوە. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. لە مەیدانە شێخ سەعید لە ئامادی پۆلیسان چار سەرین ڕێکان گرتن و قەدەغەیە هاتن و چۆنی ڕاگەهاندیە خەڵک دبێژن ئەو ژ بەر ڤان ئاستەنگان شەپرزە بوونە پەیامنێرە دەنگی ئەمریکا خەجان فارقین ئەف ڕاپۆنت ژ مەیدانە شێخ سەعید لە ئامادی گەهاندیە. Meydana Şêx Seîd ango bi navê berê Meydana Daqapiyê di dema qedexê de hatibû girtin. Niha li çar aliyê meydanê bendên polîsan hene. Piştî mehek şûnda li cadeya Gaziyê a li ser navçeya Sûrê qedexe rabû. Bi sedan dikan di dema qedexê de hatin girtin. Niha qedexe li şeş taxên rexa çepê a kolana Gaziyê didome. Dikandar û rûniştvan dibêjin feqîr û belengaz perîşan bûn. Hemû mexdûr bûye. Bi Xwedê bi Xwedê emanê li serî tişkî bi wan nabe. Çi dibe bi serî nabe bi niga dibe. Rexê çepê a cadê hê jî girtiye û her rojê şer û operasyonên giran li wê derê didomin. Li her derî wesayîtên zirxî dertên pêş me. Rûniştvanên Sûrê dixwazin herin malê xwe lê polês rê nade. Gelek kes di miraqa mal û alavên xwe de ne lê nikarin herin. Yên li pişt bendê naxwazin werin vî alî ji ber ku wê nikaribin carek din derbasê alî din bibin. Polês ser û cilê wan kontrol dike û bi nasnameyan rûniştvanên taxê derbas dikin. Ev wesayîta giran jenerator û vînc e. Li Sûrê li şeş taxan mehek seranser elektrîk qutkiriye. Jeneratorê jî dibin ji bo hêzên ewlekariyê. Vî zilamê hatiye dixwaze here xaniyê xwe bibîne. Esahiya malê xwe ji cîranê xwe digire. Ew dibêje ev der ne Amed e, divê qey deriyê sînor ê Rûm û Turk e. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. دەسەڵاتداران لە هەرێمی کوردستانی عێراق دەستیان کردووە بە لێدانی خەندەقێکی 1050 کیلۆمەتری. وەک دڵشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمریکا دەڵێت، هەڵکەندنی ئەم خەندەقە بەردەوامە لە ڕۆژاوای کەرکوک و ناوچە کوردییەکانی پارێزگاکانی سەڵاحەدین و دیالەش. حکوومەتی هەرێم بە درێژایی 1050 کیلۆمەتر و لە ناوچە کوردستانییەکانی پارێزگای نەینەواوە تا دەگاتە ناوچەی خانەقینی پارێزگای دیالە خەندەق لێدەدات و لەم ڕێگەیەوە سنووری کوردستان لە عێراق جیا دەکاتەوە و ڕێگە نادات توندوتیژیەکانی عێراق بۆ ناو هەرێم بگوێزرێتەوە. ئێمە مەبەستی مە خەندەق ئەوەیە بۆ پاراستنی ئەو سنوورەیە لە دەستی چەپەڵی ئەو شەمشەمەکوێرا داعشانە کە دەیانەوێت کوردستان داگیر بکەن. بۆیە ئێمە وەکو لیوای چواری بەرگری فریاکەوتن فەوجی دووی بەرگری فریاکەوتن ئەمڕۆکەینێ لێرە لە سەنگەرەکان بەرگری لە خاکی کوردستان دەکەین. پرۆسەی هەڵکەندنی خەندەق لە ئێستادا لە باشووری کەرکووک و پارێزگای دیالە و باشووری قەزای خورماتووی پارێزگای سەڵاحەدین بەردەوامە و. لە نزیک خەندەقەکانیش بنکەی سەربازی بۆ پێشمەرگە دادەنرێت و لەوێوە چاودێری جموجوڵی هێزەکانی دەرەوەی هەرێم دەکرێت. بۆ پارێزگاری کردن زیاتر لە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە تایبەت ئەو ناوچانەی کە تەماسن لەگەڵ سنوورەکانی عەرەبی سوننە بۆ زیاتر بەربەست کردن لە دژ بە تیرۆریستانی داعش و زیاتر پارێزگاری لە هاوڵاتیانی کورد و دیارە ئەمە دەبێتە دوا سنووری هەرێمی کوردستان. داعش و حەشدی شەعبیش دژی هەڵکەندنی خەندەقن لەلایەن پێشمەرگەوە و هەوڵی لەمپەر دروستکردن دەدەن. دەستمان کرد بە خەندەق لێدانێک لە سەیتەرەی کۆن و هەتا تێتە کوباشی بۆ ئەوەی لە دوژمنان و عوبوات و سەیارەی مخفەفە بیپارێزین. لەبەر ئەوەی ئێستایش بڕیارێک دەرچووە لای فەرماندەیی لیوا و محۆرەوە بۆ ئەوەی ڕەبیەکانمان لەسەر خەندەقەکە دابنێین بۆ ئەوەی ئەمانتری بکەین شارۆچکەی جەلەولا. لایەنە عێراقیەکان ترسیان لە هەڵکەندنی خەندەق لەلایەن هەرێمەوە هەیە و پێیان وایە ئەم کارە جیاکردنەوەی هەرێمە لە عێراق. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. NRT تاکە کەناڵی ئەهلی بێلایەن. لە دواترین کۆبوونەوەی سەرکردایەتیەکەیدا، پارتی دیموکراتی کوردستان بڕیاری خۆی داوە بۆ ڕیفراندۆم لەسەر ئایندەی هەرێمی کوردستانی عێراق و وەک بەرپرسانی پارتیش ئاماژەیان پێکردووە دەست دەکرێت بە وتوێژکردن لەگەڵ لایەنە سیاسیەکانی تری هەرێمدا بۆ بڕیاردانی کۆتایی لەسەر کاتی ئەم ڕیفراندۆمە. بەڵام پرسیار ئەوەیە ئایا لەم هەلومەرجەی هەرێمدا دەشێ ڕیفراندۆم بکرێ؟ کورد کۆنێکشن میوانداریی نووسەر و ڕۆژنامەوان نوورەدین وەیسی دەکا بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە و ژمارەیە پرسیاری تریش. کاک نوورەدین زۆر خۆش هاتی. زۆر سپاس. شەڕی داعش، قەیرانی ئابووری، قەیرانی دارایی، ناکۆکییەکی قووڵی سیاسی لە هەرێمی کوردستانی عێراقدا، لەم ڕەوشەدا ڕیفراندۆم دەکرێ؟ ڕاستەکەی من سەرەتا بە ئەوە ڕاست کەمەوە کە بڕیاری ڕێفراندۆم بڕیاری پارتی دیموکراتی کوردستان نییە. لەوانەیە جەنابیشت بزانێت کە ساڵێک لەمەوبەر سەرۆکی هەرێمی کوردستان لە پەرلەمانی کوردستان داوای لە پەرلەمانی کوردستان کرد کە ئامادەکاری بکرێ بۆ ئەنجامدانی ڕێفراندۆم و دەست بە هەندێک ئامادەکاریش کرا دوایی بەهۆی کۆمەڵێک کێشەوە بەهۆی شەڕی داعشەوە ئامادەکاریەکان دواخران بەڵام ئەوەی کە ئێستا تێبینی دەکرێ و لە میدیاکان زۆر باس دەکرێت کە زیاتر پارتی دیموکراتی کوردستان سەرقاڵی مەسلەی ڕفراندۆمە دواترین کۆبوونەوەی کۆبوونەوەکە بەڵێ تەکید تەکید لەسەر مەسلەی ڕفراندۆم کراوەتەوە چونکە ڕاستە ئەو کێشانە لە کوردستان هەن بەڵام مەسەلەکە ئەوەیە کە ئایا لە کوردستان هیچ option ێکی دیکە هیچ بژاردەیەکی دیکە لە بەردەم دەسەڵاتی هەرێمی کوردستان ماوە بۆ ئەوەی بەردەوام بێت لە پەیوەندی لەگەڵ بەغدایان نا نەخێر ئێستا هیچ بژاردەیەک نەماوە هەموو بژاردەکان تاقیکرانەوە هەموو ڕێگاکان تاقیکراونەوە حکوومەتی بەغدا بە هیچ شێوەیەک نایەوێت بێتە پێشەوە کێشەکان نایەوێت چارەسەر بکات و بە شێوەیەکی کردەوەش بە کردار ئێستا بڵێن عێراق هەرێمێکی وڵاتێکی یەکگرتوو نییە و دابەش بووە و هەرێمی کوردستان ناوچە سونیەکان کێشەی تێدایە و بەغدا خۆی ئێستا بۆتە زیاتر حکوومەتێکی شیعەیە لەوەی کە حکوومەتی هەموو لایەنەکان و هەموو عێراق بێت بۆیە تاکە بژاردە لە بەردەم هەرێمی کوردستان ئەوەیە کە بڕیار لەسەر یعنی ئامادەکاری بکرێ ڕفراندۆم بکرێ ئایا هەرێمی کوردستان دەیەوێ وەکو بەشێک لە عێراق بمێنێتەوە یان جیا ببێتەوە. کاک نورەدین ئاماژە بە کۆبوونەوەی ساڵی پاری سەرۆکی هەرێم کرد لەگەڵ ئەندامانی پەرلەماندا، ئەو کاتە پەرلەمان یەک پەرلەمان بوو، بەڵام ئێستا پەرلەمان وەکو زۆرێک لە ئەندامانی پەرلەمان بۆ خۆشیان دەیڵێن، تەنانەت ئەندام هەیە لە فراکسیۆنی زەردیش دەڵێ بەڵێ پەرلەمان پەکی کەوتووە، پەرلەمان بە فعلی ئێستا دابەش بووە، بەشێ لە سلێمانییە بەشێ لە هەولێرە، لەم ڕەوشەدا پەرلەمان چۆن دەتوانێت بگاتە بڕیار؟ بەڵێ ڕاستە پەرلەمانی کوردستان بەهۆی ئەو کێشە سیاسیانەی لەم دوایانە هاتنە ئاراوە دابەش بووە، بەڵام ئێستا زۆر قسە و باس هەیە لەسەر ئەوەی لایەنەکان بگەنە ڕێککەوتنێک بۆ ئەوەی پەرلەمانی کوردستان دووبارە دەست بە کارەکانی بکاتەوە، چونکە ناکرێ ئەو ڕەوشە بەو شێوەیە بەردەوام بێت و من دڵنیاشم یعنی لایەنەکان دواجار هەر دەگەنە ڕێککەوتنێک کە پەرلەمان دەست بە کارەکانی بکاتەوە، بەڵام گرنگ ئەوەیە ئایا بەداخەوە کە ئەوەی دەبینین لە میدیاکان زۆر جار هێزەکانی تر یعنی مەسەلەی ڕفراندوم مەسلەیەکی نەتەوەیە پێویست ناکات بکرێتە مەسلەیەکی حیزبی و وا تەماشا بکرێت کە تەنها ئەوە مەبەست و ئامانجی پارتی دیموکراتی کوردستان یان حیزبێکی دیاری کراوە چونکە ئەمە ئەمە ڕاستە خۆ پارتی بەرپرسانی پارتی دەڵێن ئێمە شانازی بەوە دەکەین کە ئەو شەرەفە گەورەیە مەسلەی سەربەخۆی کوردستان ئەگەر تەنها بکرێتە ئامانجێک کە ئێمە لە پشتی بین بەڵام بۆچی مەسەلەن هەموو هێز و لایەنەکان وا تەماشای مەسەلەکە نەکەن کە مەسەلەیەکە پەیوەندی بە دواڕۆژی هەرێمی کوردستان و بە دواڕۆژ و بە خەونێکی دێرینی نەتەوەی کوردەوە هەیە کە پێویستە هەموو لایەنەکان بە جیاواز لە بیر و بۆچونیان هەمویان کۆ ببنەوە لەسەر بەدیهێنانی ئەو ئامانجە و هەموو هەوڵ و تێکۆشانەکانیان یەک بخەن ناکۆچەکانیان بەلاوە بنێن چونکە بەڕاستی مەسەلەی یعنی سەربەخۆیی یەکێک لە یعنی ئامانجە هەرە ستراتیژەکانی دەبێ هەموو کورد بێ نەک جەنابت ئاماژە بەوە دەکەی دەڵێ بێ هەموو لایەنەکان کۆ ببنەوە لەسەر یەک مێزی دانوستاندن و بۆ بڕیار لەم دۆسێ چارەنووسازە بدەن بەڵام ئەوەندەی زەمینەی ناکۆکی لە نێوان ئەم لایەنە سیاسیانەی هەرێم پارتی دیموکراتی کوردستان، یەکێتی نیشتیمانی، گۆڕان، یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی ئەمەندەی زەمینەی ناکۆکی لە نێوانیاندا زۆرە ئەمەندە زەمینەیەکی هاوبەش نییە کە بتوانرێت هەر هەموویان لەسەر یەک مێز کۆبکاتەوە. زۆر زۆر ڕاستە ئێستا کۆمەڵێک کێشە هەن بەڵام ئەگەر ویستێکی باش هەبێت بۆ بە تایبەتیش لە مەسەلەی کە ئێستا ئێمە دیارە زۆر جار هەموو هەمیشە باسی ئەوە دەکرێت کە کورد لە بە قۆناغێکی چارەنووسساز و مێژووی و ئەو شتانەدا دەڕوا. بەڵێ ئێستا لە قۆناغێکی مێژوویە، قۆناغێکە کە پێویستە نەتەوەی کورد بڕیار بدات بەڕاستی، چونکە کێشەکان گەیشتوونە ئاستێک کە پێویستی بە سازشکاری نییە، پێویستی چیتر پێویستی بەوە نییە کە کورد مەرایی بکات بۆ وڵاتانی بۆ عێراق بۆ بەغدا بۆ ئەوە ینی بڕیار لەسەر چارەنووسی خۆی بدات و مەسلەی خاڵێکی تر زۆر زۆر گرنگە مەسلەی ینی مەسلەی ڕێفراندۆم یا مەسلەی سەربەخۆیی بەراستی نەکرێتە ینی هۆکارێک بۆ بەکارهێنان لە دژی یەکتر ینی حیزبەکان وەکو ئامرازێک بەکاری بێنن لە دژی یەکتر چونکە دواجار ئامانجەکە ئامانجی هەموو کوردە و مەسلەی زۆر جارش ئەو قسانە دەکرێت بەڕاستی من زۆر جار خەڵکێک دەڵێت کە ئێستا ئامادە ینی گەندەڵی هەیە بکەم و کورتی هەیە فلان شتێ شتەیە چۆن ئێمە سەربەخۆی ڕابین ینی بەڕاستی مەسەل ئەوە مەسلێکی زۆر زۆر جیایە ینی ئەگەر بە مەسلەی گەندەڵی بێ کە لە کوردستان بڵێن هەیە نابێ لەبەر ئەوە سەربەخۆی ڕابگرێت دەبێت زۆربەی ئەو وڵاتانێک کە ئێستا سەربەخۆن و بە سەدان جاریش لە کوردستان گەندەڵی زیاتر هەیە دەبێ ئەوانیش واز لە مەسەلەی سەربەخۆیی خۆیان بێنن هەرچەندە ئەوە بە هیچ شێوەیەک پاساو نییە بۆ مەسەلەی گەندەڵی بەڵام بەڕاستی ئامانجی سەربەخۆیی دەبێت لە سەرووی هەموو هەموو مەسەلەکانەوە بێت. با ئەمەیان بکەمە دوا پرسیارم کاتیشم زۆر کەم ماوە وەکو گریمانەیەک دایبنێین ڕیفراندۆم کرا خەڵک سەربەخۆیی ویست دەوڵەتی کوردی ڕاگەیەندرا ئەم دەوڵەتە کوردیە لە باشووری کوردستانە دەتوانێت درێژە بە خۆی بدا و خۆی بپارێزێ لە ناو ئەو هەموو گێرمە و کێشانەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەن تەنها 40 چرکەم هەیە فەرموو. ڕاستە ئێستا ئێمە لە کوردستان لە باردۆخێکی یەکجار زۆر ناخۆشدا دەژی لە لایەک شەڕی داعشە لە لایەک کێشەی ئابووریە وڵاتانی دەوروبەرن بەڵام من دڵنیام ئەگەر ویستێکی ینی پاک و باشە بێت لەلایەن هەموو لایەنەکانەوە دەتوانین ئەو قۆناغە تێپەڕکەین و بەڕاستی ئێمە قەت نابێت چاوەڕێی ئەوە بکەین کە سەربەخۆیی کە مافێکی ڕەوای میللەتی کوردە بە ئێمە بدرێت ئێمە دەبێت کار بۆ بەدەستهێنانی ئەو مافە بکەین و پێشم وایە ئێستا دەرفەتێکی زێڕین لەبەردەم هێز و لایەنەکان هەیە بۆ ئەوەی ئەو مافە بەدەست بێنن. کاک نورەدین زۆر سپاست دەکەم. زۆر زۆر سپاس. نورەدین وەیسی نووسەر و ڕۆژنامەوان میوانی کورد کۆنێکشن بوو. بەپێی ڕاپۆرتێکی نەتەوەیەکگرتووەکان، ڕێژەی مردنی منداڵان لە عێراق لە ساڵی 2015 دا زیاتر بووە بە بەراورد لەگەڵ ساڵانی پێشتردا. سەڵاح بامەڕنی، پەیامنێری دەنگی ئەمریکا زانیاری زیاتری لەلایە. الدیف راپۆرتەکە نەتەوەیانی ئێکگرتوو دیار دکەتن کو رێژا مرنا زاروکان لە عێراقێ بەرەڤ زێدەبوونێ دا دچیتن و دەرئەنجام مەترسیەکا مەزن پەیدا دکەت ول دوور دا ساخلەمیان زاروکان لە بەغدا ڤێ کارەساتێ بەرچاڤ دکەن نەخاسمە زۆربەی وان زاروکان ژ پەنابەرانن. هەتا دوێنێ چ لێ نەبوو. ئەڤڕۆ من عەرەبانەک بۆ ئینا چونکی ئێدی نەشت برەڤە بچیت. نزانم چ بکەم. یا مایە لە دەف خودێ. من کەسێ خوە نەمایە. نزانم کەسوکارێت من چ لێ هاتینە. ئەڤە دوو ساڵە پەیوەندی دنێڤبەرا مەدا نەمایە. وبصفار ديزيد عندها للطفلة. Nexweşiya zerikê ya li ser zaroka me zêde dibe. Nizanim rûyê xwe bidime çi layekî. Her nexweşxaneyeka ez diçimê dibêjin me çi cih nîne. A mezin nivyanan cem me kêm in û em ew nivînin têk diçin, dihavêjin û çê nakeneve. Baş e ez di vî barî de çi bikim û zaroka xwe bibime çi cihekî? Bo pitir pêzanîna zêdetir li ser van karesatan rêveberê serekiyê saxlemiya zarokan li Bexda tekîd diketin ku rêja mirina zarokan Ji 500,000 zarokan zêdetir e li sala 2015 de. Rêja zarokan li Iraqê digihîte 40 heta 50 ji sedê. Hejmara penaberan digihîte 3 milyon kesan. Hûkarên mirina wan zor in di pêşekiyê de zêdebûna penaberan li dewrûberê Bexda, vê gavê saxlemiya zarokan derwazê êkê ye bo pêşwazîkirina nesaxên penaberan. Bi taybetî li parêzgehên Rojava demê rêja nesaxan zor bin, wî demî rêja mirinê jî dê zêde bît. Li çarçoveyê raporta salane ya UN Serokê Lejna Jînge û Tenduristiya Civata Nûênerên Iraqê, hikûmeta Iraqê pê kemterxem diketin û bangewaziya xwe bo rêkxirawên nêvdewletî bilind diketin. Sebeba yê serekî ew e ku hikûmeta navendî ya merkezî ewan çi rûyeka wazih ya ron dîtineka ron nîne, çi stratejiyeka nacih ya waqi'î nîne ser erdê, ser ser waqi'î ser saha ya ya Iraqê. Şaneka qeyrana bête girêdan, heyeteka kawarisa ya ulya li Iraqê bête girêdan. Zarok xemla jiyanê ne û li dîf her hûkarekî hebît di nav komelgehê de jiyana xwe li dest bidin, ew komelgeh bi metirsîtirîn bûer tête hejmartin. Salah Bamernî Dengê Amerîka, Bexda. Û ji bo bihêzkirina xanimên penaber li bajarê Silêmaniyê xanimên ku cih û warên xwe hêlane û penaber bûne pêşangehaka karên destî rêxist. Peyamnêra Dengê Amerîka li Silêmanî Jiyar Mihemed li wir bû ev raport gihandiye. لە شاری سلێمانی، پێشانگایەکی کاری دەستی ژنانی ئاوارە و پەنابەر بە مەبەستی بەرزکردنەوەی ئاستی داهاتیان کرایەوە. پێشانگاکە بە سەرپەرشتی ڕێکخراوی ڕیچ کرایەوە، ئەوان مەبەستیان هەیە وەک خۆیان دەڵێن تێکەڵکردنی کلتورەکان و بەرزکردنەوەی داهاتی ژنانی ئاوارە و پەنابەرە. هیچ جۆرە بەریەککەوتنێک لە نێوان کەلتورەکانا دروست نەبێت بۆی کەمکردنەوەی ئەو بەریەککەوتنانەیە کە لە نێوان کەلتورەکانا هەمانە. ژنانی ئاوارە و پەنابەر بەم جۆرە باس لە کارە دەستییەکانیان و پێشەنگاکە و پێشوازی خەڵکی سلەیمانی لە کڕینی کارە دەستییەکانیان دەکەن. حەز دەکەن زۆر یارمەتی بمە بکەن نە بەس هەر ئەو شتی من دروستی کردنێ بیفرۆشن یان نەیفرۆشن من دخوا حەز دکن ئەوە مەشروعکی زۆر گەورە بێ بۆ من هەر ئیشی من ئاواهیە. وەڵا لێ ئەکڕی ئەوە پەرە لای منن ئەوە ئیشتی زۆر جوانن زۆر ڕێک و پێکن ئەو ئیشتان بۆ ئەوە فرۆشتنە. کڕیارانی کارە دەستییەکانیش ئەو کارانە بە سەرنجڕاکێش و دەگمەن باس دەکەن. پێم خۆش بووە تەبعەن ئەم جۆرە پڕۆژانە لێرە لە شاری سلێمانیە کە دەرکەوتنێکی هەیە بە تایبەتی ئەو برا خوشکانەمان ئاوارەکان کە بتوانن بەهرەکانی خۆیانمان پیشان بن ترم یەکێ بوو لە شتەکان کە زۆر سەرنجی ڕاکێشام یانی تێکەڵکردنی بینی ئەم دوو کەلتورە جیاوازە. پێشانگاکە لەبەردەم باخی گشتی لە شاری سلێمانی لە ژێر ناونیشانی، بەشداربە لە بەرزکردنەوەی ئاستی داهاتی ژنانی ئاوارە و پەنابەر، بە سەرپەرشتی ڕێکخراوی ڕیچ بەڕێوەچوو. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی. بە هیڤیا شەڤ و ڕۆژێن خوەش ئەڤە داویا بەرنامە کورد کونێکشن یا ئیرو بۆ ڕۆژا هەینی دیسان مە جۆڤانەکە دی دیگەر وە هەیا تاوی دەمی و هەموو دەمان هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. هەموو کاتێکتان باش.